نوید دستی بالا بوها مانگی کردن لنیوان او پارسگانی که لهریم یک دار رگ نخراون تأشیدی لسر گرینگی فراوان کردنی ده سلاتکانی پارسگاکان کرده و رای گیان او بابتا پابنبونی چی واقعی او لبجواندی نشتیمانی جدایا حکومتیش تنها بسرکوتنی پارسگاکان سردکوید او تیشی اما بردوام دبین لگواسنوی ده سلات بو پارسگاکان بلا پیوستی من بر یوشوینی اداری هی که هموان پابنبن پیوی عبادی تأشیدی شی کردو پی کنانی هر یک مکان مافیا کی دستوری او هیچ کس یک بوینیا روبروی ببیتو بلام پیوسته او بابتا توتیب کرد سرباری پسند نکردنی بودجه سالی 2014 عراق اداری پارسگای کرکوک چندین پروژه خدمتگزاری جابجی کرد و بردوام لپروسه آودن کردنوا برای برانی بشیگ لفرمانگکانی کرکوکیش تأشید دکنوا به هوی همانگی نیوان فرمانگکانو او پلانی که ادارکه دارشتوا چندین پروژه خدمتگزاری لکرکوک جابجی کرونو بردوامیش دبید سرای پسند نکردنی بودجه لسال 2014 دا اداره پارسگای کرکوک لکاروانی آودانی نوستاو همیشه هولی اوی داوا خزمتی زیاتر پیشکش به دانشتوانی پارسگا کب کد اما سرای قیرانی آبوری و بردوخی امنی نوچکا او پروژانش که لسال 2013 دا پلانی بودن را لسال 2014 دا تاو کرن امش دگرت و با سرکوتوی اداره دانی دوخکا للاین اداره شارکو او فرمانگا خزمت گزارانه که شو روشان خستو تا سر یک لپینای خزمت کردنی حولاتی بودجه سال 2014 من تایسه بود نه تو اکید تازه و سالش تو او هر نهایت او شانی که ساکت جبه جیه کردن همی هی سال 2013 بلام او با چوار مانگه چیه بودجه 2013 او پاری پروژه کن کلای حکومت ماوا اوش ما بود نه تو یعنی ایسا توانم بلام کمپانی کن همیان پاری زوری یعنی لای حکومت ها بلام نگل اوش شای ایشه کن من نماستا و تا ایسا که بردوامن پروژه چی زور من دابو و محافظه و مصادقه شی دست کرده و اعلانش من کرده و احاله جوه بلام که بوجه کنه هات اکید ام پروژه نه نویلی یعنی پروژه کنی سالی 2015 شکر تازه سالی 2014 اکید بوجه کنه هات شکرانه که واکرا ولا سالی 2014 دا سربار با ویکوا بودجه 2014 تا استا مصادقه نکراو ایما توانی معنا گلی لو پروژانی کوا لناو شاری کرکوک پیویز بوا جێبەجێ بکەین کەوا پەیوەندی بە هاوڵاتیانەوە هەبووا ڕاستە ئێمە نەمانتوانیوە لە ساڵی 2014 پرۆژەی گەورە ئەنجام بدەین بەهۆی پەسەندنەکردنی بودجەی 2014 بەڵام توانیمانە چەند زیاد لە 35 پرۆژەی بچووک لەناو شاری کەرکووکە ئەنجام بین کەوا کێشەیەکی زۆری هاوڵاتیانی چارەسەر کردووە هاوکاتوان راوە لە ماوەی ئەم ساڵدا کار بۆ چارەسەرکردنی کەموکوڕی گەڕەکەکان بکرێت و گرفتەکانی هاوڵاتیان چارەسەر بکرێن ئەما وێڕای چەندین پرۆژەی دیکەی گرنگ و ستراتیژی هەموو پرۆژەکانی 2013 هەمووی تەواو بووە کە تەقریبەن 48 پرۆژە بووە و کۆیشی تەقریبەن دەوری 60 ملیارێ بۆ هەموو پرۆژەکان تەواو بووە بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە پرۆژەی تەبەن ستراتیژی گەورەمان هەبوو بۆ 2014 ئەوەش تەبەن تاثیرش تەواوی هەیە کە بۆ ناو تابینکردنی ئاو بۆ ناو شاری کەرکووک گەر بودجە پەسەند بکرێ ئێمە زۆر پرۆژەمان هەیە تەمەن ئێمە چونکە پەیوەندیمان بە ژیانی هاوڵاتیان هەیە ئەو پرۆژانە بەردەوام بێگە بێتن ناو شاری کەرکووک بێ لە قەزانە حەکان بێ لە گوندەکان بێ ئەمە پرۆژەکانمان بەردەوام ببێت سەرەڕای نەبوونی بودجە لە ساڵی 2014 بەڵام کاروانی ئاوەدانی ئاو هەر بەردەوام بۆ خزمەتگوزاری خۆی پێشکەشی هاوڵاتیان کردووە چەندین پرۆژە جێبەجێکراوە کە لە بودجەی 2013 بووە یەکێ لەو پرۆژە گرنگانە عەمبارێکی ئاو بوو کە قەبارەکەی 900 متر مکعبە لەگەڵ خەتێک کی ناقلا کە ئاوی گەیاندۆتە گەڕەکی بارودخانە و کێشەکان یعنی چارەسەر کردووە هەروەها عەمبارێکی تر کە قەبارەکەی 400 متر مکعب بووە لە گەڕەکی پەنجە عەلی و لەگەڵ خەتی ناقلا دروست کراوە و کێشەی ئەو گەڕەکانەی تا ڕادەیەک چارەسەر کردووە لە هەمان کاتدا لە ڕێگەی کادر و کارمەندانی خۆمانەوە ڕۆژانە بەردەوامین خزمەتگوزاری پێشکەش بە هاوڵاتیانی بەڕێزەکەین لە 2015 بودجە پەسەند بکرێت و ئەو پرۆژانەی کەوا لە مخەتەتی بابڵێن یان لە پلانی بەڕێوەبەرایەتیەکەمانە بوو جێبەجێ بکرێت بێگومان کێشەی ئاو لە شاری کەرکووکە تا ڕادەیەکی بەرچاو چارەسەر دەبێت
اداري شاركو فرمانگا خدمت گزاریگان ل پیناو دریژدان با کاروانی اودانی و خدمت کردنی دانشتوانی شارکا همو حولچی خو ان خستو تاگر تا کاروانی اودانی بر دوام بیتو درخستنی او راستی که هیچ کوس پیکر نه خطا سر اداري شارکا بو خدمت کردنی حولاتیان طای حاج عبدالله کناری آسمانی کرکوک برای بریتی شهیدانی کرکوک امرو مراسم یکدا در مالی خویندنی بسر جماری خویندکاری ورسی شهیدو انفال کراو دادا.